بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە. دەپاڕێنەوە لە خوای گەورە ئەو مەجلیسە پڕ لە خێر و بەرەکەت بکا و دەمەوێ بەبێ پێشەشی بچمە سەر ئەو بابەتانەی کە زیاتر مەبەستی خۆی دەپێشیت. خوای گەورە ئەو دینەی بە شێوەیەک بۆ ئینسانی ڕەوانە کردووە، ئەو ئیمانەی بە چەشنێک داڕشتووە، تەنانەت لە قورئانی پیرۆز دەفەرمێ ئەو ئیمانە، ئەو خواناسیە، ئەو تەقوایە لە جل و بەرگیش گرنگترە. جل و بەرگ چەندە پێویستی ئینسانە؟ ئەگەر ئینسان جل و بەرگ لەبەر نەکا ئابڕووی ئەچیت. بەڵام خوای گەورە باسی تەقوا و ئیمان و عیبادەت ئەکا، دەفەرمێ قد انزلنا الیکم علیکم لباسا یواری سوآتهما وریشا ولباس التقوی ذلک خیر، واتە تەقوا لە جل و بەرگیش باشترە. ئینسان ئەگەر تەقوای نەبوو، ئەگەر ئیمانی نەبوو، خواناسی نەبوو، ئابڕووی ئەچیت. خوای گەورە بە ئادەمی فەرموو، خاتوو حەوا ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمین فأزلهما الشیطان عنها فأخرجهما مما كانا فيه. نزیکی ئەم درەختە نەبنەوە، بەڵام کاتێک کە نزیک کەوتنەوە ئیتر خوا دەفەرمێ ئەوان جلیان لەبەر نەما. مانای چییە جلیان لەبەر نەما؟ واتە گەر ئینسان لە پەیامی خوا دوور کەوتەوە، لە عیبادەت دوور کەوتەوە، تووشی گوناح و تاوان بوو، فەزعەوی، ئابڕووی ئەچیت، لە ماڵێ دائەنیشی دەکەویتە ناو خۆ، تووشی حاڵەتەکی دەروونی ئەبی، هەست بە شەرمەزاری ئەکا. جا هەندێک لە موفەسیران ئەڵێن، خۆیان بە هەندێ گەڵا دائەپۆشی، بەڵام لە هەندێ سەرچاوەی دیکە من بینیتم ئەڵێ لە ڕووی دەروونیەوە تێکشکان، بەڵام دواجار دوعایان کرد پاڕانەوە، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین، خودایە ئێمە ستەممان لە خۆمان کرد. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا ئەگەر لێمان نەبووری بەزەیت بە ئێمە دانێتەوە لنکونن من الخاسرین زەرەرمەند دەبین، زەرەرمەند دەبین. ئیمان چارەسەری هەموو گرفت و کێشەکانی کۆمەڵگای ئەکات. ئینسان بە دوای ئەوەدا نەڕوات وێڵ نەبی خۆراک بۆ مناڵەکانی خۆی ماڵ و سامان کەڵەکە بکاتە سەر یەکدیکە. قورئان شتێکە یانی هیچ پەرتوکێکە لە لای خوا دابەزیە ئینسان خۆیدا تێدا خۆی تێدا دەبینیتەوە، بەڵام بە مەرجێک وەک چیرۆکێک سەیری نەکا، لە واقعی ژیانی خۆی بەرجەستە بکا. با ئێمە لەسەر دیمەنەکان بوەستین. پێغەمبەر موسا سڵاوی خوای لەسەر بی کاتێ پیاوە ساڵحەکە لەگەڵە خۆی ئەبات، سەیر کەن مرۆڤ شەیتان وای لێ دەکا تا دوور بکەویتەوە لە خوا، تا دوور بکەویتەوە لە دوا ڕۆژ، هەمیشە خەمی ماڵ و منداڵەکانی ئەخاتە بەردەم. کەچی دەبینین لە سوڕەتی الکهف پیاوە ساڵحەکە دیوارێک نۆژەن ئەکاتەوە. پێغەمبەر موسا سڵاوی خوای لەسەر بی ڕەخنەی لێ ئەگریت، مەگەر بۆچی ئەم دیوارەیە بەبێ بەرامبەر نۆژەن ئەکەیتەوە؟ ئایا ئەو خەڵکە شایانی ئەوەیە ئەو دیوارە نۆژەن بکەینەوە بەبێ بەرامبەر؟ سبحان اللە سەیر کەن لە وەڵامدا چی پێ دەڵێت. وأما الجدار فکان لغلامین یتیمین فی المدینە واتە ئینسانی موسڵمان خەم لە چی ئەخوا؟ کاتێک کە گەڕاینەوە لای خوا ڕاستەوخۆ خوای گەورە فریشتەیەک ڕاستەوخۆ خوای گەورە پێغەمبەرێک پیاوێکی ساڵح ڕەوانە ئەکا سەرپەرشتی منداڵەکان ئەکا. وأما الجدار فکان لغلامین یتیمین فی المدینە وکان تحته کنز لهما وکان ابوهما صالحا پیاوی باش بووە خەزێنەیەکی حەشار داوە ئەمە واقعی ژیانی هەر کەسەکە دواڕۆژی خۆی لەسەر ژیانی منداڵەکان دانەنایە بۆیە خوا کەسێک ڕائەسپێریت سەرپەرشتی ئەو منداڵانە بکات ئەمە ئیکتیفایە هەر بابەتێک قورئان لێی بکۆڵینەوە هەموو بابەتەکانی تیادان ئافرەتێک لەگەڵ قورئاندا ژیا بوو نمونەی قورئانی ئەخستنە ڕوو وتی جارێکیان دەخەوێ بینیم خەونێکی زۆر نەخۆشم بینی هەستم کرد کە یەکێک لە هەرە نزیکەکانی من ئەگەڕێتەوە لای خوا ئەڵێ بەس قەت ئەوەم تەسەور نەئەکرد نزیکترین کەس لە من خوای گەورە لێ مەستینی تۆ منداڵەکەی خۆم بوو ئەرێ زۆر هەوڵم دا خۆم ڕابگرم خۆم پێ ڕانەئەگیرا خەریک بوو لەو تاقیکردنەوەیە دەرنەچم زۆر دوعام کرد و پاڕامەوە خوای گەورە هێز و توانام پێ ببەخشی بۆ ئەوی لەو تاقیکردنەوەیە ئیمانیە دەربچم گوتی لە ناکاو چونکە لەگەڵ قورئاندا ژیابوو لەگەڵ ژیا قورئان لەگەڵ دەمارەکانی تێکەڵ بوو بوو گوتی ڕاستەوخۆ سبحان اللە ئایەتەکم هاتە پێش چاو ئایەتەکم هاتە خەیاڵ ئەو ئایەتە ڕاستەوخۆ لەگەڵ ژیانی من یەکانگیر بوو داکی پێغەمبەر موسا سڵاوی خوای لەسەر بی کاتی خوا فەرمانی پێ ئەکا جگەر گۆشەکەی خۆی شیرەخۆر بوو بخاتە ناو دەریای نیلێ. خوا لە قورئانێ باس دەکا ئەو ئافرەتە هیچی لە ناو دڵی نەمابوو. ئەوەندە فکری لەسەر بەسکەکەی خۆی بوو هیچی لە خەیاڵدانی خۆیدا نەمابوو. خەریک بوو لە دەرەوە باسی ئەوەی دەکرد، هۆ خەڵکینە ئەوە کوڕەکەی منە فڕێم دایتە ناو دەریای نیلێ. چویتە ماڵی فیرعەونی لولا ان ثبتنا قلبها خوا ئەفەرمێ ئەگەر ئێمە دڵی ئەو ئافرەتەمان جێگیر نەکردبایە گوتی بیرم لەو ئایەتە کردەوە سبحان اللە ڕەحمەت و بەرەکەت بەسەر دڵمدا باری خوای گەورە لەو تاقیکردنەوە سەری خستم ئەها سەیرکەن ئەو ئافرەتە چۆن منداڵی لێ مردیە هەمان ئەو دیمەنە هەمان ئەو ڕووداوە بە شێوازەکی دیکە لە قورئانی پیرۆز ئەخرێتە ڕوو. گوتی ئەوەندە بەرەکەتم بەسەر دڵی داڕژا تا خوای گەورە هیدایەتی دام. ئەگەر خوای گەورە هیدایەتی ئینسان نەدا، خوا هێز و توانا بە مرۆڤ نەبەخشی، لە حاڵە لە حاڵێک لە حاڵەکان ئینسان تووشی کوفر و بێباوەڕیش ئەبیت. یارانی ئەشکەوت سەیرکەن چونکە خوای گەورە پشت و پەنایان بوو. وربطنا علی ماذا وربطنا علی قلوبهم خوای گەورە ئەفەرمێ دڵی ئەوانمان بە خۆمان پەیوەست کرد بوو اذ قاموا کاتێک کە ڕاپەڕین. چەند خۆشە ئینسان کاتێک کە لە بەرامبەر ستەمکارێک ڕائەپەڕی دافعی ئیمان بیت. بۆیە ئەگەر بکوژرێ بە سەربەرزی بگەڕێتەوە لای خوا. وربطنا علی قلوبهم اذ قاموا فقالوا هێزی ئیلاهیان لەگەڵدایە چ توانایەک هەیە ڕووبەڕوویان ببیتەوە. ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا. هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا یأتون علیهم بسلطان بین فمن اظلم ممن افتری علی اللە کذبا. وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف. دەرەنجامی چ بوو؟ فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا. سەیری ئەو موعجیزانە بکەین چونکە ئەوان دڵیان ڕەپت بوو بە خوای گەورە. خوای گەورە ئەوانی پاراستن. ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا. ئێمە لە سەردەمانی وەک ئێستا جن و شەیاتینەکان بە هەموو شێوازێک لێمان نزیک ئەبنەوە جا با نە بە عیلمی خۆمان نە بە پێگە و پلە نە بە بڕوانامە هەر نەخەڵەتێ چونکە شەیتان خیبرەی هەزاران ساڵی هەیە دەزانی چۆن مرۆڤ فریو ئەدا لە قورئانی پیرۆز باسی ئەوە کە تەنیا ئەو کەسانەی بە تەواوی بە یەکجارەکی بۆ خوا یەکلابوونەوە شەیتان ناتوانانی نزیکی ئەوان ببیتەوە. نمونەی هاوشێوەمان زۆرە بەڵام ئەمە دەبێتە دەرەنجام پێشەکی دەبی لە ژیانی ئینسانیدا هەبی. بۆ نمونە ئەگەر لە ماڵێ دەنگی ئیمان و عەقیدە، دەنگی خواناسی بیسترا، دەنگی یا بنی انها ان تک مثقال حبة من خردل فتکن فی صخرة او فی السماوات او فی الارض یأتی بها اللە بیسترا، ئیدی ئەوە بە تێپەڕبوونی کات کوڕێک لەو ماڵە سەرهەڵئەدا، کچێک لەو ماڵە دروست ئەبی، دەبێتە نمونە لە نێو ئەو کۆمەڵگایەدا. با بگەڕێنەوە سەر قوڕان لە هەر بابەتێک بمانەوێ لەسەری بوەستین. سەیری پێغەمبەر یوسف بکەین علی نبینا و علیه الصلاة والسلام. ئەویش وەک هەر منداڵێک لە ماڵی باوکی پێگەیشتە، بەڵام چونکە ماڵێکی پاک بووە، ژینگەیەک بووە لەسەر ئیمان و عەقیدە منداڵیان پێ ئەگەیاند، ماڵیان پڕ لە خێر و بەرەکەت بوو، ئەها بە بچووکی ئەخرێتە بیرێ، دواجار بەرەو وڵاتی میسڕ بەڕێ ئەکرێت. منداڵێکی بچووکە لە کۆشکێک ژیان ئەباتە سەر. ئەو کۆشکە هەموو سنوورەکانیان بەزاندبوون، سنووری نە خوانەناسی. مەی خواردنەوە لە کۆشک ئاسایی بوو. زوڵم و ستەم بە هەمان شێوە. فیسق و فجوور، هەر خراپەکارییەک بە ئاسایی مومارەسەیان ئەکرد. زۆر بە تەبیعی ئاسایی بە ئاسایی مومارەسەیان ئەکرد. چونکە ئەگەر باس لە کۆشک بکەین دەبی باس لە سیستەمێکی دوور لە ئاینی بکەین، هەموو ئەو شتانە ڕەچاو بکرێن کە خەڵکانێک لە کۆشک زوڵم و ستەم ئەکەن، خەڵکانێک مەی ئەخۆنەوە، خەڵکانێک سنووری خوا ئەبەزینن. ئەو منداڵە چونکە لە ماڵی باوکی بە باشی پەروەردە بووە، ئیمان و عەقیدە تەئسیری لەسەر دڵ و دەروونی دانایە، ئیتر ئەو ئافرەتە دەیەوێ دەستی دەگەر تێکەڵ بکات. سەیری ئەو ئیمانە بکەن، سەیری ئەو باوەڕە بکەن، دواجار دەرگەکانی لەسەر دائەخا، وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقال هیت لک ای تهیأت لک، کە دەرگەکانی بەڕوودا دائەخا، دەرگاکانی کۆشک، زولەیخا دەتوانی هەموو دەرگاکانی کۆشکی بەڕوودا دابخا، بەڵام ناتوانی دەرگای دڵی یوسف بەڕووی خوا دابخات. ڕاستە دەرگاکانی زەوی بەسەر داخستن، بەڵام ئەدی دەرگاکانی ئاسمان؟ و دواجار پێشی دەڵێ هەیتە لەکە ئەی تەهیەت لەکە، خۆم بۆ تو ئامادە کردووە دەستم لەگەڵ تێکەڵ بکەیت. سەیری ئەو دیمەنە بکەن، زۆر لە موفەسیران لەسەر ئەو دیمەنە ڕائەوەستن. پێغەمبەر یوسف سەلامی خوای لەسەر بی بیانووی ئەوەی هەبوو بڵێ هیچ کەس نامناسی تانەم لێ نادا، چونکە گوناحکردن لە شوێنێک کە هیچ کەست ئەو کەسە نەناسی زۆر بە ئاسایی بیانووی گوناح و تاوانە. بیانوویەکی دیکە ئەو پێغەمبەرە لە ژێر دەستی ئەو ئافرەتەدا بووە، ئەو ئافرەتە سەرپەرشتی کردیا، ئەو کوڕە گەنجە خزمەتکارێک بووە، بۆی هەبوو بیانوو بەوە بێنیتەوە بڵێ لە ژێر دەستی ئەو ئافرەتەدا بووم نەم ئەتوانی هەنگاو نەنێم. بیانوویەکی دیکە ئەو گەنجە هەر لە ناو کۆشکیدا گەورە بووە، هیچ کەس فکری خراپەی لێ ناکا. دواجار دەسەڵاتی کۆشک ئەو داوای لێ ئەکا. گوناح و تاوانەکەشی کەشف نابی و لە هەمان کاتیشدا گەنجە. بەڵام چونکە بە تەواوی خۆی بۆ خوا یەکلا کردبووە، قال معاذ اللە، پەنا بەخوا چۆن شتی وا دەکەم، انه ربی احسن مثوای انه لا یفلح الظالمون. مەگەر هاوسەرەکەت چاکەی لەگەڵە مندا نەکردووە؟ ئەوە بیانوو دێنیتەوە نایەوێ ئیشەکە بکات. یان خوا نیعمەتی لەگەڵ لەگەڵە مندا کردووە انه ربی ئەها بەس ئەڵای لەسەر زوبانە لە حاڵەتێک هەموو دەرگاکانی بەڕوودا داخراون ئافرەتێکی شۆخ و شەنگ بەڵام لە بەرامبەریدا گەنجێکی بە ئیمان وەستاوە انه ربی احسن مثوای انه لا یفلح الظالمون ستەمکار چۆن دەربازی ئەبی واتە ئینسان ئەگەر گوناح و تاوانی کرد دەبێت بە ستەمکار. ولقد همت به ئافرەتەکەش کە ئەو دیمەنەی بینی یەکەم جارە بەو شێوەیە داوا لە خزمەتکارێک بکات تێکی بشکێنی ڕەفزی بدا هەڵ ئەچی تووشی حاڵەتەکی دەرونی ئەبی ولقد همت به پەلاماری ئەدا لێی ئەدا. پێغەمبەر یوسفیش ئەو گەنجە ویستی بەرگری لە خۆ بکا وهم بها لولا ان رأى برهان ربه بەڵام نوری خوای لە دڵ بوو بەو نورە خوا ڕێنمایی کرد فەرمووی ڕاکە چونکە ئەگەر ڕای نەکردبایە لەو ئافرەتەی دابایە گومانی بۆ دروست ئەبوو. كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين. ئەوە عەبد و بەندەیەک بوو کە بۆ خوا یەکلا بووە. دواجار کە ڕائەکا لە بەردەم دەرگا، دواجار تۆمەتباریش ئەکرێت. قالت ما جزاء من أراد بأهلك سوءا. ئافرەتەکە دەڵێ بە هاوسەرەکەی خۆی دەڵێ سزای ئەو کەسە چییە نیەتی خراپەی بەرامبەر خێزانەکەت هەبی؟ الا ان یسجن او عذاب الیم مەگەر نەخرێتە بەندیخانە و سزا نەدرێت. دوای ئەوە لێکۆڵینەوە ئەکرێت چونکە ئەو پشتی بەخوا بەستووە. و خاڵێکی دیکە گرنگ لە سەڕا بوەستین ئەو گەنجە کە ڕائەکات دەرگاکانی بەڕوودا دا ئەکرێنەوە معنە ئەوێ خوا پێت ئەڵێ ئەی گەنج ئەگەر پشتت بە من بەست هەموو ئەو دەرگا داخراوانەت بەڕوودا ئەکرێنەوە. ئەوە ئیمانە، ئەوە هێزی ئیلاهیە لە پاڵ ئەو گەنجە. دواتر ئەخرێتە بەندیخانە بە ناڕەوا. حاکمێک، ئەو حاکمەی کە خزمی زولەیخا بووە، بڕیاری ئەوە ئەدا کە یوسف پاکانە بۆ یوسف دەرئەبڕی. زولەیخاش تۆمەتبار ئەکرێ، یوسف اعرض عن هذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین. دواجار بۆ ئەوەی عەیب و عاری کۆشکی داپۆشن لە ناو کۆشکی هەمیشە لە ناو کۆشکەکان ئەو جۆرە ئافرەتانەی تێدانە ئەو جۆرە کەسانەی تێدانە کە زوڵم و ستەم ئەکەن لە خەڵکی هەژار خەڵکی فەقیر. ئیتر دەستی چەوری خۆیان بەسەری پێغەمبەر یوسف ئەسڕن، دەیخەنە کوچی زیندانێ. بەڵام لە زیندانێشدا سەیرکەن ئەو دیمەنانە هەرمانە، چونکە ئیمان و عەقیدە لە ناو ناخ و مۆخ و دڵ و دەروونی تێکەڵ بووە. دوو لە هاوڕێکانی یەک و خەون ئەگێڕنەوە، بەڵام بزانە خەونەکەیان بەر لەوەی بۆ تەعبیر بکا لێک بداتەوە، ئەئەرباب متفرقون خیر، باسی ئیمان و عەقیدەیان بۆ ئەکا، ئەم اللە الواحد القهار، باسی ئەوە ئەکا ئینی تەرەکت میلەتە قوم لا یؤمن بالله وهم بالآخرة هم غافلون، لە دواڕۆژ بێ ئاگانە. ما كان لنا أن نشرك بالله، بۆ ئێمە ڕەوا نییە هاوبەش بڕیار بدەین. ئەوە ئەو دیمەنانە بوون کە ئینسان چەندە سوود لە ئیمان وەرئەگری لە کاتێک کە هەموو دەرگاکانی بەڕوودا داخراون، خوای گەورە چۆن فریشتەکان ڕەوانە ئەکات دەرگاکان ئەپسین و بەڕووی کەسێکی ئیماندار ئەکەنەوە. وە گەر ئینسان خۆی یان خاو خێزانی ماڵ و منداڵی لەسەر ئیمان و عەقیدە پەروەردە نەکا هیچ خێر و بەرەکەت لەو خانەوادە و لەو منداڵەیدا نییە. ئەها سەرنجتان بۆ دەقێکی دیکە ڕائەکێشم. ئەو پیاوە ساڵحە بۆ کارێکی دیکە ڕەوانە ئەکرێ، خوا ڕەوانەی ئەکا لەگەڵ پێغەمبەر موسا سڵاوی خوای لەسەر بی، دەستی منداڵێک ئەگری لەنێو مناڵەکانی جیا ئەکاتەوە. سەری لە جەستە هەڵئەتەکینیت، سەری ئەبڕیت. پێغەمبەر موسا سڵاوی خوای لەسەر بی تووشی شۆک ئەبیت. بۆچی ئەو مناڵە سەر بڕی؟ ئەوە جێی پرسیارە، یانی چ تاوانێکی کردبوو؟ پیاوە ساڵحەکە لە وەڵامدا دەفەرمێ وأما الغلام فكان أبواه مؤمنين. ئەو منداڵە دایک و باوکی ئیماندار بوون، فخشینا ان یرهقهما طغیانا وکفرا، بە تێپەڕبوونی کات ئەو منداڵە ئەو دایک و باوکانەی تووشی کافرەتی ئەکردن. خوا فەرمانی پێکردم دەفەرمێ من خۆم ئەو ئیشەم نەکردو خوام نی ڕاسپاردوم کە ئەو منداڵە لەناو ببەم، خوای گەورە منداڵێکی دیکەی پێ ببەخشی. لە بڕی ئەو منداڵە. لە درێژەی ئایەتەکەی دەفەرمێ، ئەو منداڵە ڕوحم و بەزەیی لە ناو دڵیدا نەبوو. یانی ئیمان سەرچاوەی ڕوحم و بەزەیە. ئەگەر ئینسان ئیمانی نەما، ڕوحم و بەزەیشی دە ناو دڵی نامینی. خوا لە قورئانێ دەفەرمێ، أرأيت الذي يكذب بالدين؟ ئەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام پێت بڵێم ئەو کەسەی کە باوەڕی بە ڕۆژی دوایی نییە فذلك الذي يدع اليتيم ئەها دڵی ڕەقە بەزەیی دەناو دڵی دانیە فذلك الذي يدع اليتيم ئەوێ زۆر بە بە دڕەقی لەگەڵ بێ باوکان مامەڵە ئەکا ولا يحض على طعام المسكين خۆی جورئەتی ئەوەی نییە ماڵ و سامانی هەیە هاوکاری هەژاران بکا خۆی ئەو جورئەتەی نییە ولا يحض على طعام المسكين هانی دەوڵەمەندانیش نادات یعنی بە قسەش دڵی ڕەقە فویل للمصلین وەیل نەخۆشترین شوێنە لە دۆزەخی بۆ ئەو کەسانەی کە نوێژێ دەکەن بەڵام نوێژێ ئەکا دڵیشی ڕەقە بۆ ئەوی بڵێن کەسێکی باشە. جا ئینسان ئەگەر سەیری مەواقیفەکان ئەکا لە قورئانی پیرۆز سەیری ئەو دیمەنانە ئەکا یەک لە یەکێکی دیکە کاریگەرترە. موئمینی ئالی فیرعەون دواتر ئەگەر شت لەسەر بخوینەوە یانی لە ناو جەرگەی دەستەڵات، لە ناو ستەم ستەمکارترین کەس کە خوێنی خەڵکیان ئەمژی، ناوی خوای هێنا و بەرگری لە پێغەمبەر موسا کرد. ئەوە چ پاڵنەرێک بوو؟ ئیمان. چ پاڵنەرێک بوو ئەو تەسیرەی لەسەر ئەو مرۆڤە؟ دروست کردبوو، خواناسی یا قومی کە بە چەندین دێڕ ئەی فەرموو ئەی گەلی من لە ڕۆژی دوایی بترسێن انما تقضی هذه الحیاة الدنیا ئەو دنیایە کۆتایی پێ دێ. دواجار بڕیاری کوشتنی بۆ دەرکرا و ئیتر خوای گەورە ئەوی ئەویشی پاراست. ساحیران، جادووگەران، بەر لەوەی کە ئیمانیان هەبوو بیت چ زۆرە ئینسانەی چاوچنۆکێک بوون لەگەڵ فیرعەون دائەنیشتن جەلسەی تایبەتی لەگەڵ گرێ ئەدان. داوای پارەیان ئەکرد، داوای مەنسەبیان ئەکرد، داوای پلە و پۆستیان ئەکرد. بەڵام دوای ئەوەی کە ڕووناکی ئیمانیان بینی لە ڕێی موعجیزەی پێغەمبەر موسا و هاڕون سەلامی خوایان لەسەر بی، لەو کاتەدا وتیان آمنا برب موسى و هارون. فیرعەون هەڕەشەی لێکردن گوتی دەست و پەلەکانتان ئەبڕم، بە کوشتنێکی ئاسایی نا، لەسەر داریش هەڵتان ئەواسم، خوینتان لەبەر بڕوا، بە ئاسانی نەمرن. گوتیان، فاقضی ما انت قاض، انما تقضی هذه الحیاة الدنیا، هیچت پێ نەکرا بیکە، ئەو دنیایە کۆتایی پێ دێ. بەر لە ئێستا ئەوانە جادووگەر بوون، چاوچنۆک بوون، هیچیان نەئەبینی تەنیا مەنسەب و دونیا و ماڵ و سامان نەبی، بەڵام لە چرکەساتێکدا کە ئیمانیان بۆ هات بوونە چ ئینسانەک، چ کەسایەتیەک، کڕنۆشیان برد لە پێش فیرعەونە خوێنمژەکە، دوعایان کرد خودایە لە هانامان وەرە هاوکارمان بە بۆ ئەوەی خۆمان ڕابگرین. جا بەڕاستی ئێستا پێویستە لە کۆمەڵگەی خۆمان مرۆڤی ئاوا لە خانەوادەی وەک ئێمە دروست بکرێت. مرۆڤێکی وەک پێغەمبەر یوسف علی نبینا و علیە الصلوة والسلام. دواجار کە سەبر و ئارامی گرت، ئیتر وڵاتیش لە سەردەستی ئەو پیاوە بەرەو خۆشی هەنگاوی نا. ئەوە مانای چی ئەگەینی؟ واتە ئەگەر مرۆڤێکی وەکو پێغەمبەر یوسف سەلامی خوای لەسەر بی بوونی هەبیت، مرۆڤێک بڵێ ڕەبی ئەسیجن و دوعا لە خۆی بکا وەک گەنجەک خوایە تکات لێ ئەکەم بمخەرە بەندیخانێ بەس تووشی ئەو خراپە و خراپەکاری نەبم چونکە دوای ئەوە کە پیلانیان لێ ژێڕا فلما سمعت بمكرهن وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا ئەو ئافرەتانە گلەیان لێ کرد بەس سەیرکەن گلەیان لەوە نەکرد کە زولەیخا داوای دەستێکەڵکردن لەگەڵ کەسێک ئەکا. گلەیەکە لەسەر ئەوە بوو چونکە دەستێکەڵکردن لە کۆمەڵگەی ئەوان بەلایان زۆر زۆر ئاسایی بوو. گلەی ئەویان لێ ئەکرد دەستی لەگەڵ خزمەتکارەکەی خۆی تێکەڵ کردبوو. یانی بۆ ئافرەتێک شۆخ و شەنگ بەرپرسیاری هەبی ڕەوا نییە دەستی خۆی لەگەڵ خزمەتکارێ تێ هەڵبکا. یانی گلەیەکە لەو مونتەڵەقەیەوە بوو. نەک ئەوان شتەکەیان پێ ئاسایی نەبووبێت. دواجار ئەو ئافرەتانە ئەو زەختیان بۆچی دروست کرد؟ ئەو گلەیان بۆچی کردن؟ طبعا ئەوانیش ئافرەتی بەرپرسان بوون. ئەو فشاریان خستە سەر زولەیخایێ تا ئەو کوڕە گەنجیان نیشان بدا. دواجار لە ڕێی ئەو زەختەی کە بانگێشتی کردن، ارسلت الیهن و اعتدت لهن متکئا و آتت کل واحدە منهن سکینا، متکئی بۆ دانان، ئەوە باسی مەجلیسی ژنە بەرپرسان ئەکا بە چ شێوازەک هەر یانی لە مەجلیسیان تەنیا باس لە خواردن و ئەو جۆرە شتانەیە یانی چۆن پاڵکەوتن و خواردن و خۆراک باس ئیمان و عەقیدە نییە. کاتێک کە ئەو پیاویان بینی سەیرکەن ئەو ئافرەتانە شێک بە یەک لەگەڵی گفتوگۆیان ئەکرد بۆ ئەوەی تووشی خەرابەی بکەن. ئەو جارە دوعای جەماعی کرد لە هەر هەموویان. رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. خودایە بەندیخانەم زۆر بەلاوە خۆشترە لەو داوای لێم ئەکەن. جا موفەسیران ئەڵێن بۆچی چۆ بەندیخانەی بە خۆی دوعای کرد، دوعای لە خۆی کرد بەس لە خراپەکەی دوور بخرێتەوە بچیتە بەندیخانەی. فعلەن چۆ بەندیخانەش عەفدانە ساڵە لەوێ ماوەوە. بەڵام لەوێش قورئان زۆر شتمان پێ ئەڵێ. ئەویش وەک هەر مرۆڤێک بێ تاقەت بووە، عەفدانە ساڵە لە بەندیخانەی مایتەوە. بە دەرفەت ئەزانیت ئەو دوو هاوڕێیانەی کە تەعبیری خەونەکەیان بۆ لێک ئەداتەوە سەیرکەن بە یەکەچێ دەڵێ وقال للذي ظن أنه ناج منهما اذكرني عند ربك لەلای گەور ئەگەر چویە سەر کارەکەی خۆت لەلای بەرپرسەکەی خۆت باسی من بکە. زۆر شەکەت و ماندوو بووە ئەیەوێ دەریچەیەک ببینیتەوە. ئەها بەو قسەی کە لە لای بەرپرسەکەی خۆت باسی من بکە، خوا ئەفەرمێ عقوبەندا، سزاندا. فلبث فی السجن بضع سنین، حەفت دانە ساڵی دیکە لەوێ ماوەوە. ڕەنگە ئێمە تووشی ئەو قەیرانە و ئەو گرفت و کێشانە بووبین، بەشێک لەو سزایانە ئەوە بووبی پشتمان بە کەسێکی دیکە، ئومێدمان لەسەر کەسەک، لەسەر لایەنەکی هەڵچنییە. لە دەرگەی خوامان نەدایە. وقال للذی ظن انه ناج منهما اذکرنی عند ربک فلبث فی السجن بضع سنین عەف دانە ساڵی دیکە لەسەر ئەوەی مایەوە. بابەت بابەتەکە زۆر هەڵئەگری بەڵام ئەوە هەر ینی چەند سەرنجێک بوو خستمە ڕوو و هەر کەس دەتوانی لە لای خۆی چەندین سەرنجی دیکە لە قورئانی هەڵبهێنجی و پێش کۆتاییش یعنی تەرکیز ئەخەمە سەر هەر باسی با نەڵێن پیاو سالاری بووە باسی پێغەمبەر یوسف کرایە سەلامی خوای لەسەر بی لە قورئانێ باسی ئافرەتێشش ئەکا ئەویش وەکو پێغەمبەر یوسف سەلامی خوای لەسەر بی گەنج بووە بەڵام چونکە بە ئیمان و عەقیدە گۆشەگیر کرایە خاتوو فاتیمە خاتوو مەریەم عەفو خاتوو مەریەم فریشتە جبریل کە لێی نزیکە بیتەوە سەیرکەن قالت إني أعوذ بك من الرحمن إن كنت تقيا ئەوە ویردی سەر زمانی بووە خۆ پەنا ئەگرم لە خوا بە تو ئەگەر تۆ کەسێکی لە خوا ترس نەبی. ئەوەش نمونەکی دیکەیە. ئافرەتەک قورئانی لەبەر بوو بە تەمەنیشدا کەت بوو قسەی لۆمە ئەکردن محازەرەشی هەبوو گوتی ئێستا لە دوو ڕەهاتیمە ماڵی خۆم قفلیش نەدایە ئەمانەت و سپاردەی خوام کردی و تەواو. وتی وەڵای کچەشیشم ئێستا لە زانکۆیە هیچ دڵیشم پێوە نیە چونکە ئەو کچەشم هەڵگری کەلامی خوایە قورئانی لەبەر کردیە. واتە گەر ئینسان ئەخرا بە دەستی قورئانێ ئەخرێتە بە دەستی فریشتەکان. ئەخرێتە بە دەستی خوا ئەو هێز و دەستڵاتەی کە خوا هەیەتی. کۆتا قسەم مامۆستای نابلسی لە تەفسیری خۆی ئەو ڕووداوە ئەخاتە ڕوو زۆر بەلای منەوە سەرنج ڕاکێش بوو. ئەڵێ گەنجێک لە تەنیشت قوتابخانەیەک پەڕاوگەیەکی هەبوو، وەک هەر گەنجەکانی دیکە لە پەڕاوگەکەی خۆی شتومەکی ئەفرۆشت. ئەڵێ ڕۆژێکیان قوتابیەک هات لە بەردەم پەڕاوگەکەی ڕاوەستا بانگی کرد بۆ ئەوەی بە دووی دابچی و دەستی دەگەر یەکدیکە تێکەڵ بکەن. کوڕە گەنجەکەش بە دوای داچوو. بەڵام دیارە خوای گەورە ئەیەوێ هیدایەتی بدا توشی جەهالەت و نەفامی نەکا ئەوەی ئەخرێتەوە بیر کە لەگەڵ خوشکی خۆی وەک مەحڕەمێک چوویتە حەجی ماڵی خوا ئەڵێ خوایە خۆت شاهید بە ئەوە لە پێناوەت و بەدوای ئەو کچەیدا ناچم. ڕۆژی پاشتر دەگەڕێتەوە سەر پەڕاوگەکەی خۆی. خەریکی ئیش و کاری خۆیەتی. سبحان اللە لە شوێنی ئەو ئافرەتەی کە بانگی ئەکرد پیرە پیاوەکی خواناس ڕیش سپی وەستایە بانگی ئەو کوڕە ئەکا. ئەویش کە لێی نزیک ئەبیتەوە پێی ئەڵێ کوڕی خۆم ئافرەتەکی سالیحە کچێکم هەیە خوای گەورە دەناو دڵی من نایە ئەو کچە پێشکەشی تو بکەم. جا ئەو ئایەتە ئەخاتە ڕوو ان ولی اللە الذی نزل الکتاب وهو یتولی الصالحین ئەو خوایە قورئانی دابەزاندیە هەر ئەویش سەرپەرشتی و پشتگیری پیاوی ساڵح ئەکا. دەپاڕێینەوە لە خوا سبحانە وتعالی کە ئەو مەجلیس و ئەو کۆڕەن لێ وەربگری و و بکاتە مایەی توێشوو بۆ ڕۆژی دوایی وصلی اللە علی محمد و علی آله وصحبه وسلم.